بەڵێ بەڕێزان بۆ زانیاری زیاتر سەبارەت بە یەکەمین دیداری لایەنە ئیسلامیەکان کە لە سلێمانی بەڕێواچێ دەچینە لای پەیامنێری KNN گۆران عەبدوڵا گۆرانم کاتت باش زانیاریەکان چین بەڵام کاتی ئێوە بینەرانی KNN-یش باش دیارە لە دوای با بڵێن بەشی یەکەی دیارەکە و ئێستا لە بەشی دووەمی دیدارەکەدا لە دوای پشووی نیوەڕۆ و نانخواردنی نیوەڕۆ ئێستا ئامادەبوانی دیدارەکە و سەرۆکی هەر سێ حیزبە ئیسلامیەکە خەریکی ئامادەکردنی بەلاغی کۆتایی دیدارەکەنە کەوا بڕیارە لە کاتژمێرێکی دیکە بەلاغکە ڕابگەندرێ بۆ دەستگاکانی ڕاگەیاندن بەڵام بەپێی زانیارەکانی KNN ئەم دیدارە هیچ بڕیارێکی تێدا نادرێت تەنیا بۆ گۆڕینەوەی ڕای نێوانلایەنە سیاسیەکانە بۆ ئەوەی کە زمینی لێک نزیکبوونەوەیان خۆشتر بکرێ و چەند تەوەرێکی دیکە باسەکرێ بۆ قسەکردنی زیاتر لەسەر تەوەرەکان من بەڕێز قومرێخانم لەگەڵایە ئەندامی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی قومرێخان ئەگەر بفەرمویت ئێرە ئەگەر ئەمە باسی ئەوە بکەین لەم دیدارەدا تا چەند بڕیاری تێدا دادرێت یاخود تەنیا گفتوگۆ ئەکرێ لەم دیدارە بەناوی خۆی گەورە و میهرەبان ئەرە ئەمڕۆ سێ لایەنە ئیسلامیەکەی کوردستان لەگەڵ ڕێکخراوە ئیسلامیەکان و زۆربەی تەوژمە ئیسلامیەکانی کوردستان ئەو دیدارەیان ساز کردەوە کۆبوونەتەوە بۆ ئەوەی گفتوگۆیەکی جددی و تێر و تەسەر بکەن لەسەر یەکگرتن و کاری هاوبەش و پرۆژەی هاوبەشی لایەنە ئیسلامیەکان لە کوردستان واقعی کوردستان وا دەخوازێت کە ئیسلامیەکان بە جددیەتێکی تەواوە بێن بکەن بۆ بەرژەوەندی گشتی و بۆ بەرژەوەندی نیشتیمانی و بۆ بەرژەوەندی بەرەوپێشچوون و گەشەکردنی زیاتری کاری ئیسلامی لە هەرێمی کوردستان بێن یەک دەنگ و یەک ڕەنگ بتوانن خزمەت بە هەرێمی کوردستان و جەماوەری هەرێمی کوردستان بکەن قومریخان لە ماوەی ڕابردوو ئەم سێ لایەنە ئیسلامیەش زنجیرەیە کۆبوونەوەیان ئەنجامدا بۆ ئەوەی کە بەرەیەک پێک بێنن و لەم ڕای لێرە تا چەند باسی ئەو بەرەی ئەکرێ و ئەو دەنگوانەی کە ئەوترێ بە یەک لیست بەشداری هەڵبژارنەکانەکەن تا چەند ڕاستە بە تایبەتی کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی کوردستان بەڵێ دیارە بۆ لەم دیدارەی ئەمڕۆدا ڕەشنووسی کارنامەیەکی کاری هاوبەش ئامادەکراوە و شەش گرووپی جیاواز لە هەمووی کە کاتبوو لە هەموو لایەنە ئیسلامیەکان پێکەوە و لەگەڵ ڕێکخراوەکان ئەوەی کە بەشداربووی دیدارەکەیە لەو گروپانەدا بەشدار بوون و گفتوگۆیەکی تێر و تەسەلیان کرد لەسەر بابەتەکان ئەو تەوەرانەی کە دیاری کراوە لە ڕەشنووسەکەیە و دیارە لەو ڕەشنووسەیە هەمووانی کە جەنابتان باسی لێوە دەکەن کاری هاوبەشی ئیسلامی هەنگاوەکانی داهاتوو کاری ئیسلامی یەکگرتن و یەک خستنی لیستەکان هەمووی باسی لێوە دەکرێت و گروپەکان دەیخەنە ڕوو پاش ئەوەی کە لە گروپا گفتوگۆ و مناقەشەی لەسەر کراوەتە پێشنیار لێرە کە لە دیدارەکەیە لە کۆتا بڕگەدا کە هەر نوێنەری هەر گروپێک دێت دەچێت ئەو ڕەشنووسە ئەوەی ئەو خاڵانەی کە باسی لێوە کراوە دەیخاتە ڕوو ئێخوێنێتەوە بە زۆرینەی دەنگ بڕگەکان پەسەند دەکرێت دیارە یەکێک لەو بڕگانە کە لە هەنگاوەکانی ئایندەیە هەیە مەسەلەی پرۆژەی کاری هاوبەش بۆ یەکگرتنی حیزبی ئیسلامی زەمینەسازی یەک لیستی ئیسلامیەکانە دیارە دەکرێتە پێشنیارێک و لە داهاتووە زیاتر بڕیاری لەسەر ئەدرێت ئامانج چییە لەم یەکگرتنی حیزبە سیاسیانە ئامانجی ئەوەیە ئێستا هەلومەرجی ناوخۆیی هەرێمی کوردستان ئەوە دەخوازێت کە ئیسلامیەکان بتوانن بەشدارێکی چالاک بن لە ڕێخستنی نێوماڵی خۆیان و پاشان لە ڕێخستنی نێوماڵی کورد گشتی و ئەمەش کاتێک دەتوانن ئەمان خیتابیان هەبێت بۆ ڕێخستنەوەی نێوماڵی کورد کە جارێ خۆیان ڕێک بخەنەوە و بتوانن بە یەک خیتاب بێنە پێشەوە و بیانەوێت ببنە بەشدارێکی زۆر سەرەکی و چالاک لە چاکسازی سیاسی کۆمەڵایەتی ئابووری لە هەرێمی کوردستان لەم ڕێیا مەسلەی ریفراندۆم و پرسی سەربەخۆیی تەوەرێکی گەرمی نێوان لایەنە سیاسیەکان و شەقامی شەبەگشتی لەم دیدارەی ئێوەیە لە نێوان ئەم سێ لایەنە سیاسیە تا چەند باسی پرسی ریفراندۆم و تەوەری سەربەخۆیی کراوە و ئێوە وەک کۆمەڵی ئیسلامی کوردستان ڕاتان چییە سەبارەت بە ئەنجامدانی ریفراندۆم لایەنە ئیسلامیەکان بە گشتی و دیدارەکە بە تایبەتی جەختی لەسەر مافی چارەی خۆنووسنی گەلی کورد کردەوە و
سر بخویی گلی کرد به معفی کی سروشتی و شرعی و روای گلی کرد دزانه و جخد لوا دکین و کپیویسته ملتی کردیش و که همون ملتانی توی دنیا خوانی کیانو سر بخویی خوی بید که اوی که خوی ایوید با بری و بردنی خوی بلام دقل اوشا به پیویستی ازانین که اراده کبد بو او سر بخویه و اراده کد جدی بید و ریخس نوینی و مالی خومانه و دست بیبکات و زمینه که بو برخصید بو سر بخویی که بشیوه که هیوه و آواتی گلی کرد و اتا با او متمانه للای جماور دروز بیتوا که براستی ایم دمانه بید گلی کرد خواهنی خوی بید خواهنی اراده خوی بید خواهنی اداره خوی بید نگ اوی حزب او بکرد که لم روش و دیسانجاری در مزایده بسر گلی کرد و دکرد زور سپاس قمری محمد بله دیدارک بردوامه و اوکو پیشتریش اماجم پیکرد سر لبانی امروش اندامی که سرکردیاتی کمالی کردستان چاپیکت نگده پیر را گندم که اوان همیشه باسی چاکزازیه کن بلام یکم هنگاوی اوان اویه که هر سی حزب اسلامی کن یک خن بو اوی که با شوازی که ارینی ترو باشر بتوانن دعوی چاکزازی بکن بلا اگر مولای او بلا سپاس بزنیری که نین گران عبدالله سپاس بزنیری کنه.